من مامۆستا عەلیم بابی سالارم. تۆ؟ بەڵێ. ئەو سالار عەوڵایە برایەکەم. بەڵێ ڕاست دەکا سالاری کوڕم ڕاست دەکا بەڵام باوکی نەماوە من زڕباوکی ئەوم. ئا ئاوا بەخێر بێ سەر چاوم. ڕاست دەکەی ماڵ بەمە بێ ئەخۆ. چ ئەمرت هەبوو؟ وەڵای هاتوومە بزانم قەزیەکە چییە و لەسەر چی گیراوە ئەو کوڕەی من. ئا ئەو کوڕەی تۆ هەستاوە بە کوشتنی پیاوێک. بیکە بە ڕای خوای گەورە. کوڕی من ئەو پیاوە نیە زەلام بکوژێتن. وەڵاهی شاهیدی هەیە و شاهیدەکە خۆی ئێ ئاگادارە کە ئەو ئیشە چۆن بووە، بەیانی کە لە ماڵەوە هەستاوە و ئەو ئیشە کراوە شاهیدی هەیە، دووهەمین تشتیش لە تەقریر طبیەکەی خوێنی ئەو کوژراوە بە چەقۆکەی کوڕی تۆوەیە. گەورەم بیکە لە ڕاهی خوا سالاری کوڕی من ئەو پیاوە نیە پیاو بکوژێ. دەستت ماچ دەکەم گەورە. جا من چی بکەم ئەوە شاهید هەیە و تەقریر طبی هەیە. باشە گەورە بەس مۆڵەتم بدە یەک دەقە بیبینم. فەرموو. باش فەرموو. زۆر سپاس گەورە. ئازاد. بەرێ گەورە. بیبە بۆ لای سالار. بەسەرچاو گەورە. سۆری باشی بابا وەڵا سەلامیان لێ دەکردی ڕۆڵە چیە ڕۆڵە چ بووە؟ وەڵی بابا ئەو ڕۆژی سبەینەیەکەی ئەتوم بە ئاگا نەینا گوت مەسەن ئیشت بکە با ئەمن ڕاست سەرچووم چوومە بە کۆڵایدا دەچووم ڕاست دیتم کابرایەک کەتبوو هەموو جانی خین بوو ئەمیش دەویست یارمەتی بدەم. مابوو؟ نازانم. دەویست یارمەتی بدەم ڕاست گەیشتنە سەرم گوتیان ئیلا تو کوشتی. ئاگاشم لێ نییە بەخوای بەخوای ئاگام لێ نییە. خەم مەخۆ بەقوربان خوا کەریمە ڕۆڵە. بەخوای ئاگام لێ نییە بابە بەخوای. خەم مەخۆ ڕۆڵە. کەس باوەڕم پێ ناکا. باشە بەقوربان کەس باوەڕت پێ نەکا من باوەڕت پێ دەکەم. سالار گیان بەخوای تۆ لەوەی ناوەشێیەوە. خوا گەورەیە ڕۆڵە. هەر بەلاش و حەلاش. خەم مەخۆ ڕۆڵە. ئەم نوێنەیان گۆتیە. بەخوای کوڕم هەر بەردەبی. خەم مەخۆ ڕۆڵە. هیچ خەم مەخۆ خەمی دایکت و منداڵەکانیشت نەبێت. مەمنونم. هەموویان سەلامیان لێ دەکردی سالار گیان. ئەتوش سەلامیان لێ بکە. بەس تۆ فرمێسکانت هەڵنەوەرێنە. وەڵڵای وەبیلا وەتیلاهی سەر و ماڵم خانووێکە خانووەکەت بۆ دەفرۆشم نایەڵم لێرە بی سالار گیان. مەمنونم باوە. نا. مەمنونم. بەس توخوا زۆر ئاگات لە داکومان بێت. ئاگام لە هەمووتان دەبێ ڕۆڵە. ئەمن بەڕاستی بابی ئێوەم. دەڕۆم سالار گیان. مەمنونم. خوا گەورەیە کوڕی من. زۆر زۆر مەمنون ئەزم چیت خوارد. بەس بەخوای نییە بە داکم بلێ بلێ ئاگای لێ نییە نەخۆ داچم شکەچی بکا بلێ ئیلا کوڕی من شتەکی نا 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 سالار گیان تۆ لەو پیاوانەی نی ڕۆڵە گیان. بەخوای بابە ئاگام لێ نییە. دەڕۆم بەقوربان. بە گۆڕەکی بابم ئاگام لێ نییە. باش. خوا کەریمە زۆر مەمنونم بابە بەس توخوا زۆر ئاگات لە شانەوە ئەوەش هەبی سەلامەت. باش خوا حافز ڕۆڵە. خوا حافز. ها وەستا عوسمان چێوە؟ وەڵای ئەو هەتا چایخانەی دەچمەوە بڕێک ئیشمە بووە تا کنەو برادەرەی چووم. خەبەری سالاری زانیە؟ ئەرێ وەڵاهی لەوەتی خەبەری سالاری زانیە هەر ئاگام لە خۆ نییە. دە سوار بە سوار. وەڵاهی برام خۆش بی سەلامەت بی. ئەوجا تەگبیر چییە وەستا عوسمان؟ وەڵاهی تەگبیر ئەوەیە دەبی مەحامیەکی لۆ بگرین. محامی؟ ئا ئەگەر محامیەکی لۆ بگرین ئیشەکەمان لە بۆ ڕۆن لە بۆ ڕۆن دەکەینەوە بە محامی نەبی بەرنابی. تێدەگەی کو؟ ئەمن محامیەکی برادەرم هەیە ناوی جەلالە. دەچمە کنی مەوزوعەکەی لە بۆ هەموو تێدەگەین کووە کوو نییە. ئەوجا ئەتوو چ دەرێی؟ زۆر باشە. باشە تو لەو ڕۆژانە سەرت لێ نەدایە؟ بەرێ وەڵا. وەستا عوسمان سەرم لێدا. ئەی. چوومە کنی، دەزانی چی گۆت؟ چی گۆ؟ گۆتی، حادیسەکە ئەوها بووە. گۆتی، وەکی هاتمە دەرێ، مەلا بانگدانێ لە مارێ، نوێژم کرد و هاتمە دەرێ. گۆتی، وەکی هاتمە دەرێ، گۆتی لە سەری کۆڵانێ دەبینم زەڵامەک کەوتیە لەو گۆڕەی. ئەی. وەڵا گۆتی ئەمنیش غارم دایە دەبینم زەڵامەکە لە ناو خینێ گەوزیە. گۆتی ئەمنیش زگم پێسووتا هەڵم گرتەوە هەڵم گرتەوە گۆتم بیبەمە خەستەخانە یان بزانم مایە یان نا. وەڵا لەو عانەی پایسکلەک بەوێدا هات گۆتی وەڵا ئەتوو کوشتت وەڵا ئەتوو کوشتت گۆتی ئاگا و خەبیریشم لێ نییە. ئەوها. گۆتی ئا ئەو ئەوە حادیسەکە ئەوها بووە. تێگەیشتی؟ تێگەیشتم. ئەوجا ئێستاوە لەبەر ئەوەی ئەو کەلیمە قسەی کە ئەو کابرایە گۆتیتی ئەوەی پایسکلەکەی پێ بووە. یانی شایەدی لەسەر دایە. شایەدی لەسەر دایە، شایەدی بە ناحەق، بە چاوی خۆشی نەیدیتیە. بەس ئەو کە لە باوەشی بووە گۆتی وەڵا ئەوە کوشتیتی. ئەوها. ئەوجا حاجی عوسمان دەزانی چیە؟ ئەوەشم زانیە عەلا ئەساس ئەو هەفتەی دابێتەوە دەلێن مەحکەمەش دەکرێ. ئەوها. ئەدی کۆ؟ کورە تو بە من نارێ ئەخە سالاریان کرد بە چ لۆ سالار ڕۆستەمی زارە قابیلە سالار چی کردیە کوڕەکی فەقیر و ماروێران لەو گۆڕەی ئەمن دەزانم بەریئە بەخوای لە چدانی. ئەوجا حاجی عوسمان لە هەمووی بەزمتر شتەکیکە هەیە. چیە؟ بێجگە لەوەی ئەو هەموو خەم و خەفەتەی خۆمان، خزم و کەس و کاری ئەو کوڕەی کە کوژرایە، تەهدیدیان لۆ من ڕەوان کردیە. کو؟ تەهدیدیان ناردیەت، ئەمنیان تەهدید کردیە. ئەتوو؟ ئەدی دەزان دەرێن چی؟ دەرێن ئەمە لە خینی کوڕەکەمان خۆش نابین، ئەوە یەک. دووەم، کوڕەکەی مە دەفتەرەک و 80 وەڕەقەی لە باغەری بووە، ئەویشتان بردیە. ئەویشمان دەوێتەوە داوای ویش دەکەن تێگەیشتی ئەوە لە هەمووی بەزمترە ئەدی کو. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم بزانە لەو قوڕاوەی لۆ ئەو قوڕ بەسەریان گرتیتەوە یا ڕەبی خوایە یا ڕەبی خوایە ئەو سالارە قوڕ بەسەرە هێتیمەم لە بۆ چەپارە بدەی مادام وەی لێ هات ئەمن هەموو شتەکەی لە بۆ محامی ڕوون دەکەمەوە. هەروەکی پێم گۆتی مەحامی لە بۆ دەگرم محامیەکە برادەری خۆمە مەوزوعەکەی بکوت لە بۆ من گێڕاوە ئەمنیش ئەوها تێدەگەینم بە زەبری پارە دەبێ ئەو کوڕەی بەر بدەم هەر لە حسابی خۆم. ئەی خوا دەوام بدە ئەوە قسەکە ئەوهایە جا حەزەکەی ئەمنیش بە محامی دەرێم یان لۆ خۆت برادەری خۆتە هەقت نەبیەت ئێ باش. هەقت نەبی هەموو شتەک لە بۆ من لێگەڕێ تازە ئەمن لە مەوزوعەکەی گەیشتم دەزانم کووە. ئەمن دەرێم ئەو کوڕە لە چدا نییە لۆ ئەمن لێی گەڕێ بە سەری تو نییە هەموو سەر و مارم لە سەدا نابی دەبی ئەو کوڕەی بەر بدەم خەمن نەبیە تو. ئێ کاک عەلی خەبەرەکی سالاری بزانی چوێکنی نەچوێکنی بزانم چی لێ هاتەوە دەنگ و باسەکەمان پێ برێ بزانی. خەبەرەکی خۆش. وەڵا کاکە چوومە کنی. ئێ. دەگۆ قوڕە و لۆم گیرایتەوە. ئارێ وەڵا. ئێ. ئێ چوومە کن زابتەکەش. ئەو چی گۆ؟ زۆرم تەکلیف لێ کرد ئەویش دەیگۆت وەڵاهی کاکە شایەدەکی لەسەرە و تەواو کوڕەکەت قاتلە. شایەدی لەسەرە؟ بەڵێ شایەدی لەسەرە. بەفەرموو. ئێ. ئێ مایتەوە ڕەحمی خوای. وەڵاهی پێویستە ئەو شایەدە بکوژرێ. ترحێ فشە فش ئەو کێ بکوژی مەگەم خوا بیکوژی ئێ سارا دەزانی چییە تازەش پێشی بینێرە لە کن کاک کەریمی باسم کرد ئەمەیەن محامیەکی برادەرم هەیە ناوی کاک جەلالە چەندی برێ محامیەکی زیرەکە یەکەمە لەو شارەی هیچ قەزیەک لە بن دەستی عاسی نابی ئەمن بەس خۆمی بگەینمە کنێ خاسەتەن لەبە خاتری سالاری هەرچەن پارەی بوێ دەیدەمێ بەس سالارم لە بۆ بەرداتن هاقت نەبی ئەمن دەچم مەوزوعەکەی هەموو لە بۆ ڕوون دەکەمەوە دەرێم بابە ئەو کابرایە شایەدیەکی بە درۆیان لە بۆ دیتەوە و قوڕاوەکی گەورەشیان لۆ گرتەوە دەیانەوێ توشی بکەن ئەمن دەزانم بەری ئەو لە هیچ دانیە چ دەرێ ئەتوو. وەڵاهی چ بڵێم نازانم مایتەوە ڕەحمی خوای بەڕاستی. کاک کەریم چ بکەین هەتا زووە با دەست و پێ بچین زوو خۆم بگەینمە ئەو محامیەی. بەتەمای خوای کو باشە وا دەکەین. وەنیە؟ بەرێ وەڵا. ئەوە دەرێ مەحکەمەکەشی نێزیک بوویتەوە. ئەو هەفتەی بێتەوە عەلە ئەساس مەحکەمە دەکرێ. ئەو هەفتەی؟ کورە ئەتوو بزانە ئەو نسیبەتەی ئاخە ئەو قوڕبەسەرە چی کردیە؟ ها چی کردیە ئەو خازوو مەحکەمەی بکەن؟ زۆر شوکر الحمدللە. مادام با بەخۆ بکەوین. بڕۆین. ئەرێ وەڵڵا. کاک عەلی دەبێ ڕوخسەتمان بدەی ئەمە دەڕۆین. کاکە داوای لێبوردن دەکەم وەڵا ئەوە دایکی سالاریش لەمارە نیە گۆتی دەچم سەردانێکی سالاری ئەو لە چێندەرا؟ ئەویش چووە کنەوی هەندێک تر کومرکی چوویتە مەهازەی؟ ئەرێ وەڵڵا. باشە نەمگۆ نەمگۆ لەوانەیە بە خۆی لە مارێ بێ و لە مارێ نەبێ ئەتوو گۆتت ئەوڕۆ مەهازەی ژنانە. ئەوڕۆ مازەی ژنانە ڕاستە. ڕاست دەکەی. ئەجا چوویتە کنەوی؟ ئەرێ وەڵا چوویتە کنەوی کاکە. ئەوجا ئەمە لە خزمەتت مرەخەس دەبێ. ئەوە دەچین ئەمن دەبی بچم عەجەلەی لێ بکەم. کورە سالار کوڕەکی گەلە باشە ئەمن نامەوێ ئەو کوڕەم لە دەست بچی. ئەمن جارەکی دی شاگردە چوهام بەدەست ناکەتوێ شەرت بی بەس بەر بیتن ئیلا دەبی لە کنە خۆم نایالم یەک بز لە من جودا بیتەوە. خوا گەورە ئیشەڵا. ئەمن ئەگە لە بەرە توش نا هەر لە بەرە خۆم. ئەمن نەبی با بڕۆ کاک فەرموو. ئامانەتی. علیکم کاک جەلال چۆنی؟ علیکم السلام و رحمة الله. احوالت باشی؟ باشی صحتت سلامت چۆنی؟ سلامت یا رب. باشی. هەر باشە. یا الله بەخێرات مامۆستا. خۆت بە سەلامەت بی. کاک جەلال ئەتوو کوی دەبینم ماوەکە دیار نی ناتبینم. وەڵا واکەتینە ئیشە ئیشش زۆرمان هەیە خەریکی ئیشین و منداریش نەخۆش لە ماڵێ. ئەتوو کوی مام عوسمان؟ وەڵاهی ئەمن باش نیمە. خێرە؟ وەڵاهی ئیشاڵا هەر خێر دەبی ئیشاڵا. ئەمن باش نیمە لەبەر ئەوەی کاک جەلال ئەوڕۆ ئیشەکم بەتوو کەتیە زۆر مەحدی توشم کردیە ئەو ئیشە بەتوو نەبی ناکرێ دەمەوێ لە بۆشم جێ بەجێ بکەی لە پارەش مەترسێ چ دەرێی دەتدەمێ. هەر ئیشە چتوو بەمن پێک مەبە سەر سەر و سەر چاو. ئاها دەزانی ئیشەکە چیە ئەوە وەختی خۆی شاگردەکم هەبوو ناوی سالار بوو. بەرێ. ئەو سالارە لە ئەوە قەزا و قەدەر لە کنە من ڕۆیی. پێرەقەی لە بەختی خۆیدا لە کنە من ئیشی دەکرد وەختی خۆ ئەتوو گەلە جارت دیتیە بەس نایناسی. بەرێ بەرێ. ئەوە ڕۆیی بووە شاگردە قەساب. لە کن قەسابەکی ئیشی دەکرد. ماوەک لەوێ بوو دوایێ ڕۆژەک ئەتوو سبەینێ زوو لە مالێ بێیە دەرێ لە ڕێ بڕۆێ کابرایەک کوژرایە خاتی کوشتیتیان فڕێیان دایە ئەویش ئەوەندە ئینسانەکی باش و ڕێک و پێ بوو بە ڕەحمە کە چاوی پێ کرد دەچی هەری دەکرد کە ئەوەندە باوشێی دەکا لەو دەمی کابرایەک دەیبینی دەرێ وەڵا ئەو زەلامەی کوشت بە ملیدا هاتیە ئەمن دەزانم کوڕەکە بەریئە لە چدا نیە ئەوجە لۆیە هاتیمە کن جەنابت دەبی ئەو ئیشەمان هەر لۆ بکەی. وەی بە چاوان. ناوی چیە مام عوسمان؟ ناوی سالار عەوڵا پیر داود. سالار عەوڵا عەوڵا پیر داود. پیر داود. لە چ مەخفەرەکە مام عوسمان؟ کاک جەلال. بەلێ. مەخفەرەکەی کنە خۆمان پشتەوە لای مالی خۆمان ڕەحمە لە بابت نەدیتیە؟ با با دیتم. ئەوە لەوێ پێ دەرێ. دەزانم. ئەوجە دەمەوێ لەو موشکیلەی قوتاری بکەی چاوەکەم. وەی بە چاوان. کورە چەند برێ کوڕەکی گەلە باشە. کوڕەکی ئینسانە. بە خودای ئەمن دەزانم لە چدا نیە. ئەتوش لە پارەی مەترسێ ئەو ئیشەم لە بۆ بکەو حەقت هیچ غەمت نەبی سبەینێ بە خۆم دەچمە ئەوراقەکەی تەماشا دەکەم. لە مەرکەزیا. لە مەرکەز هیچ غەمت. هەموو لەوێ دەرێ بڕۆ لە مەشاکەو حەقت نەبی. لە پارەش مەترسێ چت دەوێ ئەمن دەتدەمێ. سەرچاوم مام عوسمان. قەت مەترسێ. سەرچاوم بێ. ئەوجە کاک جەلال چاوەکەم وەکی پێم گۆتی لەو ئیشەی قوتارم کە. کورە وەڵاهی کوڕەکی گەلە باشە. لەوەتی ئەو کوڕە وەهای لێ ئەو قەزیەی بەسەر هاتیە وەهای لێ هاتیە عەزمانم نیە بەس عەز دەکەم لەبەر ئەوەی ئینسانێکی چاکە لۆیە ئەمن هەوڵ دەدەم لە بۆی. کاک جەلال ئەتووی برادەری لە پارەی مەترسێ چ دەرێی دەتدەمێ حەقم نەبی مالی دنیا مشکلە نیە بەس محاوەلەکی بکە لە بۆم بەشکم تەرتیب دەکەی. سەرچاوە مامە سوپاس سەرچاو غەمت نەبی. ئەوە سبەینێش بڕۆ تەمەشا ئەوراق و مەوراقەکانی بکە لە تەقریر توبیش لە خەستەخانە ئەوانە هەموو هەیە معامەلەی بەس و بتبینم. زۆر مەتحم کردی کاک جەلال ها لەکن عالەمێ دەمەوێ فەشەلم نەکەی ها باشە زۆر مەمنون چاوم بێ. ئەو شۆش پارەکە لۆ دەینم. هەندەکت هەلۆ دەینە. غەمی پارەت نەبی بەینی من تو پارە نیە بە چاوان ئیشی شوڕەم لێ بی بە چاوان. ئەوە مەسلەحەتی خۆتانە ئەمە دەبی زیاتر چاومان لەنگۆ بی لۆ ئەوەی بتەن ئیشەکانمان لۆ بکەن. باشە بە چاوان خەمت نەبی سەرچاوم مامۆستا. چاوەکەم لە بیر نەکەی ها. باشە بە چاوان سبەینێ زوو دەچم. خواحافیز. بەخێر خوا لەگەڵ. فەرموو ئیشتە بوو؟ بەرێ کاک جەلیل هاتوومە تەماشا ئەوراقی سالار ئەوراقی داوەتی بکەم. کا وەکالەتت پێیە؟ بەرێ پێمە. کا پێمان پیشان بدە. بەسەرچاو. زۆر مەمنون. سەرچاوم بەخێر بێی سەرچاوم. لێ.